چه پێویستە کا دوو مەلایکەتر تر بێنێتە خوارەوە بە مەراسیمت بۆ بکا دوگمەیەکە وەکوژێیتەوە تەواو ئەسبابی ناوێ مەلایکەتی ناوێ بس خوای گەورە کە مەلایکەتمان بۆ ئەنێرێ مەلەک الموتمان بۆ ئەنێرێ بۆ ئەوەی حەقیقەتی مەوزوعەکەمان تێبگەیەنێ یەکەم بەشارەتت ئەدرێتێ یەکەم مزجێنی بۆ ئیماندار چونکە تۆ لە ماندووبوونی حەیات بوویتەوە حەیات ماندووبوونە حەیات هیلاکییە ئەوە تا ڕۆژوو ئەگری ماندوو ئەبی نوێژ ئەکەی ماندوو ئەبی خۆت پۆشتە ئەکەی ماندوو ئەبی کار و کاسبی حەڵاڵەکەی ماندوو ئەبی لەو کاتی ماندووبوونەیە خوای گەورە ماندووبوونت لێ دەرەکات بەچی بە ناردنی دوو مەلائیکەتی ڕەحمەت بە قسەی دوو کەلیمەی مەلەک المەوت ئەیەتها النەفس الطەیبە ئەی نەفسە پاکەکە ئەی ڕوحە پاکەکە وەرە دەرەوە ئیلا مەغفیرەت من الله و ڕیزوان چەند خۆشە یەکسەر لەوێ بەشارەتت ئەدرێتێ بۆ لێ خۆشبوونی خوا و ڕەزابوونی خوا ئاگاتانێ بەڕێزان ئیستیغفاری ڕۆژانەمان داوای لێ خۆشبوونی ڕۆژانەمان عیبادەتی ڕۆژانەمان ئەلێرەوە دێتەوە ڕێمان یەکسەر یەکەمشت دێتەوە ڕێت یعنی ببینێت خوا چەندێ خەمیە و لەحزەیەمان بووە ئێستاکە من یعنی بە جددی ئەگەر داوام کردبێت تا ئەم لەحزەیە خوا لە هەرچی گوناحمێ خۆش ببێ یان هەر گوناحێک تا ئێستاکە بە خەیاڵم هاتبێ یان نەهاتبێ داوام کردبێ خوا لێم خۆش بێ یان چ گوناحێکێ تا ئەم لەحزەیە تۆبەم لێ نەکردووە ئەگەر تۆبەم لە گوناحێک نەکردبێ و بەردەوام بم لەسەری ئەوە ڕەب العالەمین بەو مەلەک المەوتە ناڵێ وەرە بۆ لای مەغفیرەتی من بۆ لای لێخۆشبوونی من ئەگەر خوام لە خۆم ڕازی نەکردبێ ئەگەر خەڵکیم لە خۆم ڕازی نەکردبێ بە مەعنا باشەکەی دایک و باوکم ڕازی نەکردبێ ناڵێ وەرە بۆ ڕەزابوونی خوا ئیلا مەغفیرەتی من الله و ڕیزوان بەڕێزان ئێوە ببینن داواکردنی ڕوح بە چ ئەدەبێکە بچي احترامك يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي وصديقي أم حديثا بم آيتي أي نفس آرامك أي نفس باكو بيقردك أي نفس خاوينك ورا دروا ارجعي ارجعي يعني چي ورا بقري وبلا إخوة يعني كأنما توبيا شوتر لا إخوة بوا روحت يسا أمنا ليلة دايق نبوا ئێستاوە ڕوحی لەوەیە ساڵێکی تر مانگێکی تر لە دای دروست ئەبێ لەزگی دایکی ڕوحەکەی دێت ئێستا من مردم ڕوحەکە مەگەڕێتەوە بۆ جێی خۆی بۆی بەڕێزان ئاگامان لێبێ یعنی ئرجعی یان تورجعون ئینا لیلاه و ئینا ئیلەیه ڕاجعون یعنی گەڕانەوەیە دوو نەوع گەڕانەوەیە خوشکانی بەڕێزم گەڕانەوەیەکیان کردەوەکانە ڕۆیشتووە بە لای خوا خۆی گەڕاوەتەوە بە لای خوا ئێستا ئەم بەیانیە من نوێژی بەیانیم کرد دوێنێ بە ڕۆژوو بم ئێستا منم کردەوانم گەڕاوەتەوە لای خوایە وا لەوێیە ماوەتەوە ڕوحەکەم بگەڕێتەوە ڕوحەکەم بەم مەراسیمە ئەگەڕێتەوە بە لای پەروەردگار ئەو جارە ئەفەرمێ فەتەخرجو توسیلو کەما توسیلو القەترەتو من فەیی سیقا چۆنێکی ئاوە خوات پەرداخەکە لادە قەترەیەک لە مابینی هەردوو لێوی ئەکەوێتە خوارەوە ئەو ڕوحی ئیماندارە ئاوە ئەکەوێتە خوارەوە هیچ هەستی پێکەی هیچ هەست پێکە جاروایە ئەلێرەوە ئاوێک دێتە خوارەوە نەرم و شلە هەستی پێ ناکە لێنا وای لێوکە پاچکەوە ئەو ڕوحە ئاوها لەو لاشەیە دێتە دەرەوە یەکسەر فەیەخودوها مەلەک المەوت دێتە ناو دەستی تەواو هەناسە نەما خۆشەویستی حەیات نەما پارە و ڕابهردن نەما جل نەما ئیتر گەڕان نەما جووڵە نەما هەست نەما نەخۆشی نەما عزیت نما هەمووی تەواو جارێکی ترە ڕوحە نایەتە ناوی کە دەرچوو نایەتە ناوی لەو لەحزەیەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ ئەو مەلەک المەوت کە چۆن ئەڵێ ڕوحەکە دێتە ناو دەسی ئەی ئەو دوو مەلائیکەتە چی هاتوون لەوێ وەستاون ئەو دوو مەلائیکەتە چی هەشتیان بەدەسەوەیە ئەفەرمێ فەئیدا ئەخەذەها لەم یەدعوها فی یەدیه ئەو دوو مەلائیکەتە نایەلن تەرفەت عەین یەک چاوتورکانی لەبەردەستی مەلەک المەوت بێ هەر ئەوەندە دەریێکا لەبەردەستێت و یەکسەر لێسەن حەتا یەخذوها فەیەجعەلوها فی ذالیک الکەفەن باشە کەواتە ئەم ئینسانە بە شکل و ڕوحێکی ترەوە لە نەفسی لەحزە ڕەب العالەمین دروستی دەکاتەوە بۆیە سێرەکەی گریان لەسەر ئەو لاشەیە بێسوودە هیچ استفادەی نییە
او روی تازه جیابو او توی بو اگریه شته کتره ابي بو او تری بگریه بو روحکی بگریه اخو امر روحیه که من باسم کرد اخو اما امدو ملائکتا پاکو بیگرده بو بون خوشه بو باوکم روحکی درچو او عزیزم لی رویشت بو او بگریه او گنزه جوان بو او کت عازب بو او خیندنی تواو نکرده بو یشتا لکلیه بو دولمند بو جوان بو منالی بجهشت بو او مگریه بو او بگریه کرکم کچکم مالکم خیزانم پیاوم مردم باوکم اخو ام پیاوی من ام خوشتویستی من بمشی وی روی او دو ملائکتا هاتن بردیان او قماشی که لبهشتا و چی کفنی کرد ام ملائکتا که کفنی هینا و لبهشت شاینی اما والله اگر لحیاتا توانی بیت من خو من بون خوش کرده بی خو من جوان کرده بی با عبادت بقصه کردنی رب العالمین والله او قماشی بهشت کفن مانکا او بونا طبیعتی انسان وایی که که امریت تو بونی لی ادی على اساس بونی خوش به او بونی دنیا او تا او لحظه لبر اوی که علی بونی نه ها لبر خوشبستی نه زیاته لبر بونی انسانکه املا شیا بونی پیس به یلی قوت هی له مالک دو روز جنازه یک بیلی نه ویری بونی پیس بون هر بدیاری ودانانی شی تواو د بلوت بگری بلام رب العالمین چونک تو عزیزی للای لپیشی اوی که روحکت بچیته و بون خوشت اکا بونی بهشت اگه تن لیبر ازان پیغمبری خواه صلی اللہ علیہ وسلم فرمیه کسی واهی بونی بهشت ناکت نک هر نایبینه مع علم بونی بهشت پیان صد سال ری اروا او کسانی کار بدست و ظالمن خلکی ازیت دن و او آفرتانی جلی روتیان لبره خویان پشت نکردوا بالا پشت نین او اول نایگریت او. وی خوشکان آبی جوان تیپ گنلم فرمودن. اما رسالی پیغمبری خواه صلی الله علیه و سلم. اما با عملی با من باس کرد. بونی باش نکن. دی ایماندار کتی ایماندار جنی ایماندار پیاوی ایماندار الیره و او لحظه ی دیت پیش چاوی خوی بون خوش کرد با عبادت. گناه بونی انسان پیس که. بس زمان گناه کی بوند پیس که. بچه او گناه کی بوند پیس که. ابو شيويا اگر تو گشت بیت مغفرت و رضوان اخوای رب العالمین او کفنا کفن بو کفنا کفنتک تصور کی او قماشی کلم دنیا خلق کی کفنی بو خوی دانا استا خلق کم ابینی لحج کفنا کی هنا باوی زمزم ایشوش من جواهت بیر محمود باشا لجیاتی ام بزما بو خمی او نبی اخو من بو قماشی بهشت کفنا کریم چون کفن اکری او انسان و کلاشا به همان شی وش روحه کفن اکری او جاره افرمی فیجعلها فی ذالک الکفن و فی ذالک الحنوط حنوط یعنی تشبیه به اختی کوت من باسی کن هندی علما لن اویا ک کفن اکری او اکری تناو او دار بازو ک مردوقی کی اکری و یخرج منها ک اطیب نفحه مسک وجدت على وجه الارض خوشترین بونی لیدی بون حتی بریزان باور کن ایمانداری واه بو شوی مردو یعنی بس پیایک اکن لا لا کرواتک صحیحه انسان یک بو قران یتور خوش میستو لو جمهوریت روسیه کبر نه زانیو عربی بخینه نه زانی هم روجیو قرانی له باوش کردو بونی کردو ما چی کردو افمی خوای گور راست کات هر ونده والله اوانی بس یکن طلبی جامعی ازهر لکاتی جنازکای لیوی بونه ایامت خوشترین بونی بو حتى كمال كوتري كي سبيل سر من بوا او كوتر سبيانا بجي ماني نيشتو تانا اشتو مانا انسان والله چنها مسلمان هبوتو لحياتا بوني خوشي اكي چنها گنج بوا بوني خوشي تكردوا ببوني خوشا واروا او جا اخو او بوني رب العالمين كأيني ري چيا او ملاحظي بكن اها عادتا اگر انسان خوشوستي چي هبه یان پیاویک بوژ نکیش تک بینه بون تایبد مندی خو هي هدی بون چکه بون امینیت هدی خوش یعنی هدی چی خوشویز لو هدی خوشویستانه چی بونه بو رب العالمین بملائکته کان بون نیره او پر سرتان کرد ملائکته کان صلاحیت یو یعنی بتنه نو باشته بون درکن چی امری پی کرد چی پیوت بو چو قماش چی بو بر لنو باشته یست 10 میلیارد خلک لسر ارض 6 میلیارد
6 مليار پارچە قماش لە بەهشت حاضر کراوە بۆ ئێمە ئێستا. 6 مليار حنوت ئەوەی کە بۆنی تێ ئەکرێ لە بەهشت لەلایەک داندراوە، قماشەکەش لەلایەک داندراوە. ئەو ئیمانداری کە ئەمرێت قماشێک مەلایکەتێک بۆنێک ئەنێرێ، خوای گەورە ئەفەرمێ بەڵام چ بۆنێ؟ بۆنێک بەهشت. ئەوە هەدی خوایە بۆ دێ. بیدایە هێشتا بسمی لا هیچ نەبووە، هێشتا لەزەتەکانی بەهەشتت پێ نەگەیشتووە. ئەو جارە ئەفەرمێ چی؟ فەیەسعەدوون بیها فلا يمرون بها على الملأ من الملائكة. إما حديث يكمان هي كبير غمري خواه صلى الله عليه وسلم فرمي أسمان كان تنراو بملائكة جي چوار پنجة فراخ نية، يان ركوعة يان سجودة يان تسبيحات كان. أفرمي بلاي هر ملائكتك أروا شكو ملائكتك أنا زانن. أفرميت إلا قالوا ما هذا الروح الطيب، ئەم ڕوحە بۆن خۆشە چییە؟ ئەم بۆ نەخۆشە چییە؟ فەیەقولون فلان و ئیبن و فلان بیئەحسەنی ئەسمائیه لەتی کان و یسەمەونەوە فی الدنیا. فلانی کچی فلان، فلانی کوڕی فلان، بە ناخۆشترین ناو، خۆشترین ناوت لە دنیا پێ خۆش ببێ بەو ناوە بانگە کریت. چی بکەین تا ئەم لەحزەیە؟ چی بکەین بۆ ئەوەی من بگەمە ئەو ئاستەی بۆنم خۆش بێ؟ ئەها لە خەلوف و فەم و سائیم ئەتیەب عیند اللای من ڕێحی مسک. بۆنی دەمی بۆ ڕۆژ جوان لای خوا لە بۆنی مسک خۆشترە. بە ڕۆژوو بۆنی خۆت خۆشەکەیت، بە حەلاڵ بۆنی خۆت خۆشەکەیت. ئەگەر ببینی ئینسانێک کە ئەرێقە خوات خەڵک حەز ناکە بێتە مەجلیسی، ببینی ئینسانێک درۆ ئەکات حەز ناکەی بێتە مەجلیسی، حەتتا ئەوە بۆنی مەعنەویە. چۆن ئینسانێک ئەگەر درۆ بکا و حەرام لەبەر بکا و حەرام بخوا و بە قسەی خوا نەکا ببوني خوشة تشيتوا أسمان؟ مستحيلة. أو كلمة طيبة حزك ميك توز يبو أستين بو روح الطيب تشيها يعني بوني خوش طيب. أبي رزق الطيبة ويا أيها الذين آمنوا كلوا من الطيبات. أبي رزق مان حلال بأقين بم آستا. أبي جلو برقكات حلال بدادة جان. أبي زمان كلمة طيبة بلي مثل كلمة طيبة بزماني والله أقر زمانة شيرين نبي بەهشت بۆ چیە؟ لیمەن ئەلان الکەلام، بۆ کەسێک زمان شیرین و زمان نەرمە. ئەگەر جوێن فرۆش بێ، ئەگەر درۆ بکە، ئەگەر غیبەت بکە، ئەو زمانە نابێتە زمانێکی بۆن خۆش. باشە هەنگاوەکانت بۆ شوێنی پاک بێ، جلی پاک بێ، ئەو کاتە ئەگەیتە ئەو ئاستەی بە تەیبە بێ، ئەو مەلائیکەتانە بە تەیب ئەلێن وەرنە سەرەوە و یاخوا بەخێر بێن. ئینشاءەڵا لەو ڕوحە ئەبین، لەو ڕوحە پاکە ئەبین، لو نفس باكا أبين كبيمان أو تري نفس باكا كورا دروا، نفس باكا كدنيا بجيبي على خوشبستانت بجيبي على سروتت بجيبي على دنيا بجيبي على دنيا شويني تو نيا، دنيا مؤقتة تو غريب بوي، تو مالي تو نبو، دنيا شويني استقرار ما نوت نيا، تو ميوان بوي ميوان داريك التواو بمؤقت لي ربوي خوا حافزيجنا كي جاروايا. يا ربي خوا لو إيمان دارنا بمانجيني کە بە ڕوحێکی پاک دێنەوە لای تۆ. ئامین و الحەمدوللیلا رەب العالەمین، والسلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو.